خوایە جان چیم بەسەر هات خوایە، یا ڕەبی خوایە بەس نەمرێ، خێرا بیگەیەنمە خەستەخانە، ماڵم وێران بوو بەخوا. پێغەمبەر هاوار. خەسەخانەی چی بابە؟ من ببۆ خەسەخانە ڕاوەستا. کاکە جان ماوی؟ ماوم، خەسەخانە من وەرناگرێ، هەرچی ئێسقانم هەیە شکاوە. کوڕە قوربانە دەبم، چی ئەڵێی بەسەر چاو، قوربانە دەبم. تەواو لێ بوومەوە من. من تەواو بووم بەژێر سەیارەکە، وانێ بۆ وا لێ کردم، بۆ ماڵە وێران کردم. ئەی چی بکەم بە قوربان ئێستا من؟ وەڵاهی جا ئێستا بووم بوومە خەسەخانە، پۆلیس یەکسەر سجنت دەکا. ئێ وەڵاهی ڕاستەکەی ئەوە قاچم شکاوە، سێ چوار عەمەلیاتم پێویستە، ئەم هەموو پارەیە بۆ لێ سەنن؟ جا بۆ لەم سەرەوە خۆمان مەعامەلەیە نەکەین و ئاوە وەکوو برا و ڕایی کەین و ئه وەنیە؟ ها معاملە؟ ئا ئێستا بۆ نموونە گەر من ئێسقانی ڕانم شکابێ بەخوا عەمەلیات کرێم، عەمەلیاتی 500 600 هەزارە لێ سەنن. ئێ وەڵاهی وایە ڕاستە. ئەی چۆن لەوانەیە پەراسوویەک بە 500 هەزار نەیەتە تایم، ئەها چوار پەراسووم شکاوە هەر ئەوە 2 ملیۆنەکە. ئا ئەی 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 ئەی. ئەی چۆن؟ وایە. وە نییە جا با ڕێکەوین و شتێکم بەرێ و باقی وە سەلام و ئە. ئێ ئەخر وەڵاهی منیش وەزعم باش نییە نازانم. دەقی روسیا بمبە بۆ خەستەخانە با یەکەم جار سجنێکەن لە سجنا ئیشەڵا ئەڕزێیت ئەم هەموو عەمەلیاتە بێ یەک لەسەر یەک سەفتە پارە دەرکەی. بڕۆ بڕۆ. چاوەکەم قوربانت دەبم نا نا چاوەکەم ئەمرکە. من لەبەر تۆمە بە قوربان. بە قوربانت بم ئەمرکەم ئەمرکە بە سەر چاو. وەڵاهی 2 ملیۆنم بەرێ ئیتر لێو خۆشە بم و ئە چی بکەم. ئێ وەڵاهی کاکە 500 هەزار بەسە 2 ملیۆن زۆرە بەخوا. 500 هەزار؟ لێخوڕە بۆ خەستەخانە با سجن کری، لێخوڕە لێخوڕە. کاکە گیان بە قوربان ملیۆنەکە دەدەمێ باشە. ملیۆنێ کاکە یەک دنیا عەمەلیات بێ، لێخوڕە بۆ خەستەخانە ڕجا لێکەم کاکە وا مردم. ئەزانی چی ویژدانە دەبێت تۆش کاکە ملیۆن و نیوەکە دەیەمە بە قوربان باشە. لێخوڕە بۆ خەستەخانە ئەڵێم 2 ملیۆن یەعنی 2 ملیۆن. کاکە گیان 2 ملیۆن 2 ملیۆن چی بکەم ئەی هاوار تووشی بەڵای خۆم بووم. دەبڕۆ خێرا ئەی کوا دەبێنە. ئەبێ لە ماڵەوە بدەمە پارەکە. دە خێرا لێخوڕەنەوە وەکو تووشی نەزیبم. باشە کاکە. دەبڕۆ. کاکە گیان واشم پارەکەت بۆ دێنم بە قوربان. باشە بە قوربانم یەک تۆز خێراکە زۆر هیلاکم. خەمە نەبێ ئینشاڵڵا هەرێ. خوا هەرچی برغ و سەمونم هەیە سلاک بووە. دە بڕۆ خوا ڕزقە نێرێت تۆ زوو وەرەوە. هەر ئەڵێن ئیش نیە و ئیش نیە ئەم هەمووینە ئەوەتا خوا ڕزقە نێرێت و خوایە ڕزقی بەخێرمان بەیت. ئای ئیش نیە ئەخ 2 ملیۆن ئەوە ناهێنێ وا تەئخیر بوویت. ناتبینم ڕۆژێ ئاگر بارانە ناتبینم ڕۆژێ شادی ئای ئازارێکم بۆ هاتووە لە ناو پەنچکمەوە تەسەور ناکەی. پارەکەم هێناوە. پارەکەیە؟ ئەرێ وەڵا. لەو دەرگایەم بۆ بکەرەوە خۆ من گیانم ئیش ناکا. حاڵم شڕە. ئەرێ گیانەکەم وەرە. حاڵم شڕە. ئەتوانی؟ یا اللە یا اللە یا اللە یا اللە یا اللە یا اللە. وێرانم. ئەزانم ئەزانم. یەک جومگەم بە ساغی نەماوە. ئەزانم. پارەکەیە؟ ئەوە پارەکەیە بە قوربان. ئەوە بۆ وا زۆرە؟ ئاخر هەمووی پێنجێ وەڵا. ئەی 25 نەبوو؟ نە بە قورعان بەخوا ئەوەش بۆ قەرزم دانابوو بیدەمەوە. ئەرێ بەخوا خوا ئەزانێت چەنێکی بۆ قەرزەکەم ئێستا بۆ عیم عەمەلیاتی دنیام پێویستە. ئێ وایە ڕاستەکەی وایە. ئەڵێم ئەی تا سەر جادەکەم نابێت ئاوا. ئاخر وەڵاهی ناتوانی دە قەینا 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 خۆم تەکسێ بگرم. ئێ دە باشە. ئاوا شەقە شەقە ڕۆم. دە باشە. کاکە گەردنیشم ئازاکە. بڕۆ گەردنت ئازا بێ. ئێ گەردنی تۆش ئازا بێ. بڕۆ سەر چاو. ئەوەتا لە سا ملیۆن تۆپەی سمتمە دەرچووە. ڕۆی.